چوارشەممە نۆیاری تری قۆناغی یەکەمی چامپیۆنز لیگ بەڕێوە دەچن و هەفتەی دووەمی ئەو قۆناغا کۆتایی پێدێت. لە کاتژمێر دەی شەودا یانەی ریال مەدریدی ئیسپانی لە دەرەوەی یاریگای خۆی ڕووبەڕووی یانەی لیلی فەڕەنسی دەبێتەوە. یانەی شاهانە لە مێژوویدا 55 جار بەشداری چامپیۆنز لیگی کردووە و 490 یاری ئەنجام داوە. خاوەنی 295 بردنەوە و 85 یەکسان بوون و 110 شکستە. 1078 گۆڵی تۆمار کردووە و 537 گۆڵی لێکراوە. لە هەمان شەودا یانەی بایرن مونیخی ئەڵمانی لە دەرەوەی یاریگای خۆی بەرامبەر یانەی ئەستۆن ڤیلای ئینگلیزی یاری دەکات. بایرن مونیخ لە هەفتەی یەکەمی ئەم وەرزەی چامپیۆنز لیگ بەهێزترین هێڵی هێرش بردنی هەبووە، بە شێوەیەک کە لە یەکەم یاریدا 9 گۆڵی تۆمار کردووە لە 19 هەلی گۆڵ تۆمارکردندا. یاریزانەکانی ئەو یانەیە هیچ کارتێکی زەرد و سووریان وەرنەگرتووە. لە یاریەکی تریشدا یانەی لیڤەرپوڵی ئینگلیزی لە یاریگای خۆیدا ڕووبەڕووی یانەی بۆلۆنیای ئیتاڵی دەبێتەوە و ئامانجی ئەوەیە دووەم بردنەوەی بەدواییەک بەدەست بهێنێت. لیڤەرپوڵ لە مێژووی چامپیۆنز لیگدا خاوەنی 6 نازناوە و کۆتا نازناویش کە بەدەستی هێناوە لە وەرزی 2018 بۆ 2019 دا بووە، کاتێک لە یاری کۆتاییدا بە دوو گۆڵی بێبەرامبەر لە یانەی تۆتنهامی بردەوە. لە یاریەکی تریشدا یانەی یوڤانتۆسی ئیتاڵی لە دەرەوەی یاریگای خۆی بەرامبەر یانەی لایپزیگی ئەڵمانی یاری دەکات. ئەتلەتیکۆ مەدریدیش ڕووبەڕووی بەنفیکای پورتوگالی دەبێتەوە.